متوانێت هەرە بۆ خۆشیها بڵێن ڕووی دابی دەشکرێت بەنێو حاجی تر ڕووی دابی دنیای هەموو شەشی لێ دەوشێتەوە دەنێ ژن و مێردەك ساڕ ڕۆژی 25 ساری زەواجیان بوو پرسیار لە مێردەکەی کرا ئەوە کو هەتا ئەلعانە چینێ 25 سارە هیچ کێشە و قڕەتان نەبووە دەبی ئەوە چ سەڕەك بی مێردەکەش ئاخەشی هەر کێشە گوتی ستان لۆ بجێڕمەوە ئەوە بە ئەسکوردی شکام یەکەم ڕۆژی زەواجمان بوو بەخۆ بەدەست بەخەنەی هەر لۆ کەیفیە پێکەوە سواری پشتی هێسترشی بووی نەشمان زانی هێستری سندان کوشتی چەموشا ڕاست هەردووچی بەرداینەوە ژنەکەم یەک پێ قیت بووە چوو دەستەشی بەسەری هێستری داهینا و چاوەکی لێسۆر کردەوە پێی گۆ بانەبتە دووجار جاری دووەم سواری هێستری بووینەوە دیسان بەری داینەوە ژنەکەشم دەستی بردە ناو جانتای دەمانچۆکەچی دەرهێنا و ڕاست گرمەی لێوێ هێنا و هێستری خور کردەوە کوشتی ئەمنیش تووڕە بووم کردمە هاوار لەسەری گوتم ئەوە لۆت کێ کچی هەیسەر بە ڕشکی چاو بە چاوپڕزن لۆوت کرد ئەوە ئەتووشێتی ئەو بەستە زمانت لۆ کوشت ماخرا وەڵا هات دەستەشی بەسەرێ منیش داهینا و چاوەکی لێسۆر کردمەوە و گوتی ئەوە ئەو جارە هاوارت کرد نەیکێدوو ئیدی هەینێ و ئەلعانە چینێ لە گەردابی وەکی پاشا لۆ خۆمان دەژین و هیچ قڕەقڕمان لە بینی نەهێ.